ویست بۆ فراوانکردن و پەرەپێدانی زیاتری ئاڵوگۆڕی بازرگانی و چارەسەرکردنی ئەو گیر و گرفتانەی کە لە مەرزەکانی سنووری پارێزگای هەڵەبجەدا هەیە. پارێزگاری کرماشانی لەگەڵ وەفدێکی هاوڕێی هێنایە هەرێمی کوردستان. هاتنی وەفدی کۆماری ئیسلامی ئێران لە ڕێگەی مەرزی پشتەی سەر بەناحەی بەمۆ لە گرتنە بەر و جێبەجێکردنی ڕێکارە تەندروستیەکان ئەنجام دراو لەلایەن پارێزگاری هەڵەبجە و دەستگا پەیوەندیدارەکان پێشوازیان لێکرا. سەمان لەسەر بەمۆ هەیە کاتەکانی بۆ زیاکرێ واتە بەگشتی قسەکان لەسەر خۆپاراستن و خۆپارێزی و تاکپارێزی لە نێوان کۆماری ئیسلامی و حکوومەتی هەرێمی کوردستان و قسەکردن لەسەر زیادکردنی ئاڵوگۆڕی بازرگانی بۆ ئەوەی قوتی خەڵک بژێوی ژیانی خەڵک سۆگەر کرێ و قسەکردن لەسەر بازارجەی سازان کە بتوانین لەم قۆناغا ناوی خوای لەبێن و ئیشی جدیدیا بکرێ و هەوڵش بدرێ بازارێ با هەوڵش بدرێ لە مەرزی بەمۆ کاتەکان لە 12 ساعتەوە بۆ 14:16 بتوانین لە قۆناغێکی نزیکە بکەین بە 24 ساعتی. پرۆتۆکۆڵهای بەهداشتی بەرۆ ڕێکاری یەکەمانەوەیە کە هەم لە ڕووی ئێران و هەم لە ڕووی هەرێمەوە ڕێکارە تەندروستیەکان تو دووتۆڵتر بکەین کە خوا نەخواستە نەبێتە هۆی کێشە بۆ خەڵکانی هەرگوو. یەکێکی تر لە بەندەکانەوە بوو کە ئێمە بتوانین سەعاتە کاژمێرەکانی کارکردن لە ئەم مەرزانە زیاتر بکەین کە خۆشبەختانە لەم کۆبوونەوەیە ئەوەش لەسەری ڕێککەوتین. کردنەوەی مەرزی سازانیشۆ کە هەردوو لا لەسەری ڕێککەوتوین و ئێمە ئامادەینەوە بکەین و ئەگەرچی ئەمانە پێویستیان بە پێشینەیەکی لە ژێرخانی دروستکردنی ژێرخان هەیە کە خۆشبەختانە لەم کۆبوونەوە جەختمان لەسەر ئێمە لە بواری دابینکردنی کارەباشەوە بۆ ئەم ناوچانە هیچ کێشەیەکمان نییە. ئێمە ئامادەین هەر بڕێک کارەبا کە ئێوە بتانەوێت ئێمە بخێنە خزمەت جەنابتان و لەو بارەوە هیچ کێشەیەکمان نییە. خاڵی سەرەکی و لێگەیشتنی نێوان پارێزگاری هەڵەبجە و پارێزگاری کرماشان وێڕای فراوانکردنی ئاڵوگۆڕی بازرگانی و پەیوەندیەکانیان جەختکردنەوەی هەردوو لابوو لەسەر گرتنەبەری ڕێکارە خۆپارێزەکانی دژ بە پەتای کۆرۆنا بە شێوەیەک کە نەبێتە هۆی زیانگەیاندن بە هەردوو لا. سەلام ڕۆڤگەلی کوردستان ناحیەی بەمۆ لە سنووری پارێزگای هەڵەبجە.